هفته ئایندەوە لە ڕێگای بەشی خێرخوازی گروپی کۆمپانیەکانی قەیوانەوە پەیوەندیەک لێ بڕێکخراوەکانەوە و لیستی ئەو خاوەن پێداویستی تایبەتیانەیان لێ وەرەگیرێت کە پێویستە نەوتیان بەسەرا دابیر بکەیت. زۆر سوپاسدانەکەم کە ئەمڕۆ ئەرکتان کێشە بۆ دڵسۆزی و خۆشەویستی و هەمیشە دەستی هاوکاریتان بۆ خاوەن پێداویستی تایبەتەکان. ئەمڕۆ لە ڕۆژی جیهانی کەمەنداماندا وەکو یەکێک لە کۆمپانیا و سەرمایەدارە گەورەکانی کوردستان ئەم یادەتان لەگەڵا کردینەوە، یادەکەتان پیرۆز کردین. برادران و هاوڕێیان لە ڕێکخراوەکان، ئیجازەم بن بە ناوی ئەوانیشەوە سوپاسی گروپی کۆمپانیەکانی قەیوان بکەین.